هی خۆشە بێمە باوەشت، کوشتومی بۆنی خۆشت، بەس من بێوەفانیمە زاڵم نادەم لە ڕووشت. ئای عەقڵت لەسەر نەماوە، نەماوە بیر و هۆشت، عەقڵت لەسەر نەماوە، نەماوە، نەماوە بیر و هۆشت، کردیت بە تەناف و تەواوی زولف و موشت. دەک. ئای کەزیەت بکە تەناف و تەواوی زولف و موشت، جوانی بەو ئەندامەوە ماشەڵا جوانە ڕووشت. دەک. ئای تێ هەڵدە لە گولێ مێردت، عەتر نەدەی لە خۆشت، تێ هەڵدە لە گولێ مێردت، عەتر نەدەی لە خۆشت، مەریوان مەهابادی ئوستادە لە دووشت. ئەی لە بەند و لە تەبەقە ئەوەش بۆتە ئیشی خۆت، تەبەق و لە تەبەقە، لە بەند و لە تەبەقە ئاوەشیان بۆتە ئیشت، ئاوەتیان بۆتە ئیشت. سڵاو لە کاک ڕێبەر بێ، سڵاو لە کاک رێبەر بێ، سڵاو لە کاک ڕێبەر بێ، سڵاو لە گەعدەی خۆشت دێ. ئەی ڕزگار سایلۆ لێرەیە، سڵاو بێ لە گەعدەشت، مەهاباتی بۆ دەڵێ کاردۆ بە بەندی گشتت. لۆت نەمایمە لۆت نەمام لۆت نەمایمە قسە خۆش، خۆفی خوات لە دڵدا بێ بە ماچێ بم کە سەرخۆش. هەڵت دەگرم و دەتبەم یەکسەر دەست بە سەری ڕەش، هەڵت دەگرم و دەتبەم یەکسەر دەست بە سەری ڕەش. يلا. هاي سەرەتا بە ناوی خوا دەیلێم ئەڵڵاهو ئەکبەر، دەیلێم بۆ گەعدەچیان هێرشیان دەکەمە سەرێ. ئای ڕێزم بۆ باشەکانە بە مەردی دەیکەن هونەر، لە هەولێردا بوونە پیاو چەندین بەندێژی قەشمەرێ. هەی ئێوە گەورەتان کردن لەسەرمان بوونە هیتلەر، هەشە نمەکی پاکە ڕێزی لەسەر چاو سەرێ. های کوندە لە چێ دڕایە کەرکەتیە لە چێندەر، جێ بگرە کاچی بەندبێژ مەبە مەلای بە مێزەرێ. ئای ئێستا کەش زیای ناکەی تۆ هەرامە لەگەڵ جێزەر، ئێستاش زیای ناکەیتەوە هەرامە لەگەڵ جێزەرێ. ئای لە لای کاک مەریوانم ڕێزی لەسەر تەپڵی سەر، لە لای کاک مەریوانم ڕێزی لەسەر تەپڵی سەر، بەندی خاڵە ڕێبینە بەسەر سەر و بەسەر سەرێ. هەی لە لای مامە ڕێزارم لە لای مامە ڕزگارم، شێرە کوڕی کوڵ نەدەر، ڕقت لە هەر کەسێک بوو ناوەکەی بینە یەکسەر، دەبێ ئەوهای لێ بکەم لە هەولێر بیکەینە دەر. یاڵا یاڵا یاڵا، سڵاو لە کاکە ڕێخەر مامە شوانی بەرز و بەڕێز. یاڵا ئەی یەرچی لە بن بەڕەیە بیا بیهێنمە سەر بەڕە، ئای هەرچی لە بن بەڕەیە با بیهێنمە سەر بەڕە، جاران کە هەرزەکار بووم کز بۆیان دەگرتم سەرە. ئەی بەما چوو بە تەعلیقان وتیان سەرت هەڵبڕا، ئێستاش کەوا پیر بوومە چەما پشت و بڕبڕا. تێ ئێستاش من پیر نەبوومە ئێستاش من دڵم تەڕە، ئەی ئێستاش من پیر نەبوومە ئێستاش من دڵم تەڕە، تازەم قلە گرتیە عەیبی تێدا نیە یەک زەڕە. جوان و ناسک و وەڵا بێ عەیبە بڵێن تەڕە، وەڵاهی بە بیلاهی هەتاکو بڵێی تەڕە، واز لە دڵداری ناهێنم بڵێن مەریوان ناوت زڕە. ئەی لەگەڵ کاردۆ بۆت دەڵێم دێڵێم بەو دەنگە پڕە. کورە ئوستادە لە کۆمیدی بە عەینی ماری سڕە. ئەی هەر کەس بکە و تەداوی وەڵڵاهی عاڵی شڕە. هەر کەس بکە و تەداوی وەڵڵاهی عاڵی شڕە. گەعدەی ڕزگار سایلۆیە دێڵێم بەو دەنگە پڕە. ماشەڵڵا بۆ هەیکەلە مام ڕزگار شانسی کوڕە. مام ڕزگار شانسی کوڕە. ئای سڵاو لە فاقیر هەریری، سڵاو لە شێرەکەی زیندان، هەتا تۆ لە ساعە بووی نەبوو باوی گەوادە. ئای هەر کەس خۆی فش کردباوە هەمووت لە بێژینگ دەدان، بەڵام ئیتر خەم مەخۆ لەمەودوا مامە جیا. ئای ئێستا من لە شوێنی تۆم دەکەم ڕاوی نامەردان، گوێ بگرە کاکی بەندبێژ لە دانیشتن و گەعدەدان. ئای کێشەت لەگەڵ من هەیە ئەوە شوێن ئەوەش مەیدان، دەبێ ئەوهای لێ بکەم وەک پاسکیلی بێ پەیدا. ئای ئەوە دوو قۆڵی بۆت دەڵێم لەلای مامۆستا مەریوان، ئای بە دوو قۆڵی بۆت دەڵێم لای ئوستازم مەریوان، ئەوە کاردۆ بۆی دەڵێ شانی داوم بە شان. ئای ئەمنیش ئەو بەندەی دەڵێم گوێم بگرە مام مەریوان، بەخوای ئێستاش ئوستازی تۆ لە ڕاوی بێوەژنان، بەخوای ئێستاش ئوستازی تۆ لە ڕاوی بێوەژنان. ئەی بۆ خۆت فێرت کردوومە، بۆ خۆت فێرت کردوومە، زاڵم من فێری ماچم، کچەکە پێم نەڵێ شێتە، ئەمن لە شێتان ناچم. ئەی تخوا پێم نەڵێ شێتە، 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 کچەکە لە شێتان ناچم، وەڵڵا لە شێتان ناچم، زۆرت درۆ بۆ کردووم، ئیتر بە هەڵە ناچم، قەت قەت بڕوات پێ ناکەم، بڵێی لە دڵت دەرناچم. ئەی خەیاڵی تۆم دوورە، ئیتر بەلاتدا ناچم. ئەی خەیاڵی تۆ هەندوورە، هەندوورە، ئیتر بەلاتدا ناچم. حەز دەکەم پێڵاوێک بووی، قیاست نەبوو بۆ قاچم. ئەی حەز دەکەم پێڵاوێک بووی، قیاست نەبوو بۆ قاچم. کاک کاردۆ وا دەڵێ لە فەرمانی دەرناچم، من عاشق بە قەیرەمە و بەلای بێوەژندا ناچم. کاک ڕێبین دەدوێنم لە فەرمانت دەرناچم، ئەوەی دوژمنی تۆیە سەر و گوێی هەڵدەپاچم، ئەوەی دوژمنی تۆ بێ سەر و گوێی هەڵدەپاچم. هەستاو لە کابرای ئەو دیوی دێم حاڵی بە دەڵێم چی، دەڵێن خۆت فشەکەی تۆ گوایە بە بابت دەچی. ئەی بابت سادە و ساکار بوو لێتر بۆ ئاسمان دەچی، بابت مەشی خاوێن بوو نازانین مەگیانی چییە. ئەی بابت نێرانە دیار بوو تۆ زۆر بە گرزان دەچی، بابت لە شێر بێباک بوو تۆ ڕوحت لە من دەچی. هەی وەعدت دابوو ئەو شەو بێی بۆ نەهاتی کلاوسی، باش دەتزانی ئەگەر بێی لێرانە حەیات دەچی. هەی مادەم وا بێ غیرەتی ئەو فشە فشەت دەچی، ئیتلاعاتی ئێرانی شکلت بە سیخوڕ دەچی. ئەی چونکە منداڵێ جوانی جوان تێبگە دەڵێم چی، لە ڕای خوا پێت دەڵێم لە بۆ سەیداوەی نەچی. هەی ئەوێ پڕ گرزە بازە بە ساخی لێی دەرناچی، لە لای مام مەریوانم عاشقی کەی رەقیچی. هەی گوێ بگرە مام مەریوان لێم حاڵی بە دەڵێم چی، بە قسەی مەلا ڕێبین کە قەت بۆ مەوعیدان نەچی. لە لای مامە ڕزگارم لێم حاڵی بە دەڵێم چی، ئەوەش بۆ مامە دیار چاک حاڵی بە دەڵێم چی. سڵاو لە سەید ڕەشێ بێ دوژمنی لێ دەرناچی، گوێ بگرە مامە دلا چاک حاڵی بە دەڵێم چی، ئەوەش بۆ مامە دیار، ئەوەش بۆ مامە دیار. حاڵی بە دەڵێم چی، بەخۆ بە بەغاکەی کەس نازانێ دەڵێ چی، دیار دڵم شکاوە ئەتۆش یەکەم کلاو چییە؟ ئافەرین بژی بۆ کاکە شوانی خۆشەویست و کاکە ڕێخەر کاکە شەوکەت بەیادی مامۆستای گوڵ سڵاوی لەبێ. لەسە داواکاری جەنابی کاکە ڕێبین گردەسۆری بەخێراتی گەرمی جەنابی کاکە قژەی بەستە پیازە بەخێر بێی سەرچاوان سەرچاوە برا یەڵا بۆ کاکە ڕزگاری سایلۆ و هەموو دۆست و ڕفیقانە بەخێر بێن یەڵا یاڵا ئافەرین. ئەی خەڵکی لە فەسڵی بەهار هەر چاوەڕێی سەیرانە، کەچی بەهاری مەریوان فەقەت شین و گریانە. ئەی خەڵکی لە فەسڵی هاوین گەشت دەکا بۆ وڵاتانە، کەچی هاوینی مەریوان گەرمام گەرمای گەرمیانە. ئەی خەڵکی لە فەسڵی پایز بەس چاوەڕێی خەزانە، کەچی پایزی مەریوان خۆی کردووە بە بێگانە. ئەی خەڵکی لە فەسڵی زستان لە ناو شاخ و بەفرانە، کەچی زستانی مەریوان فەقەت سەهۆڵ بەندانە. ئەی واتا ئیشق و دڵداری، واتا ئیشق و دڵداری، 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 هەم دەوا و هەم دەرمانە. واتا ئیشق و دڵداری، هەم دەوا و هەم دەرمانە، هەم دەوا و هەم دەرمانە. گەر یارم بێ وەفا نەبێ بۆ من دەچمە مەیخانە. ئەی کە یار بێ وەفا نەبێ، کە یار بێ وەفا نەبێ بۆ من دەچمە مەیخانە. ڕێبینی گردە سۆری دانیشتوە عەلەم شانە. ئەی لەناو شاری هەولێرێ خۆشەویستی گەنجانە، پێویست بە تەعریف ناکا هەر خۆی ڕامبۆی کوردیانە. ئەی بۆ کاک ڕزگاری ستایلۆ بۆی دەڵێم بە پیاوانە، بۆ خۆی زۆر باش دەزانێ مەریوان سوکەی ئەوانە. کورە بە دڵ بەخێریان دێنم سەرجەم ئەو میوانانە. ئەی لەگەڵ کاردۆ بۆ دەڵێم تیپی هونەرمەندانە، نازانم بەعسی شێ دەکا لەو تیپە هونەرمەندانە. ئەی لە منی شاردۆتەوە بە خوێن ئەو شەهیدانە، لە منی شاردۆتەوە بە خوێن ئەو شەهیدانە. پێم بڵێ بەعسی شێ دەکەی ئەو تیپە هونەرمەندانە. کاکە ڕێبین پێم دەڵێ سەروەری سەروەرانە، بۆ قەژەی بەستە پیازە خۆشی کردووە ئێرانە. ئەی ڕێخەری بنەسڵاوەی سڵاو لە کاکە شوانە، بە دوو قۆڵی بەخێر بێن سڵاو لە کاکە شوانە. بە یادی مامۆستایە بۆ دیار نێ ئەو شەوکانە، بە یادی مامۆستای گوڵ. های کەسێ نییە ئاوڕێک لە گەنجەکان داتەوە، گەنجی ئەوەمانەیە خودا بۆ خۆی باتەوە. های لە شەشەوە بۆ 12 دوو لتر دەخواتەوە، پاشان دەچێتە دیسکۆ سەعات 3 دەڕواتەوە. های عەسران لە بۆ نافورەی دەڕوا و شۆڕ دەکاتەوە، کامە گرزەی ڕاقیە بۆ ماڵەی دەباتەوە. های کامە گرزەی ڕاقیە بۆ ماڵێ دەباتەوە، ئەوەی مناڵ بازی بکا پیریش بێ دەیداتەوە. های لەلای کاکە ڕێبینم، لەلە کاکە ڕێبینم دانیشتوم لەلاتەوە، لەلای کاک مەریوانم بە تۆنی بەباتەوە. ئای هەرکەس خۆی پێ وستازە بێ لێمان بباتەوە، لەلای بابە فریادی بێ خۆی تاقی کاتەوە. هەی یادێک لە ئامازیاخی، یادێک لە ئامازیاخی لەو بەند پێش حەیاتەوە، ئەوە کاردۆ بۆی دەڵێ یادی لێ دەکاتەوە. هەی بەندی خالە ڕەوەزە دانیشتوم لەلاتەوە، لەگەڵ مامە شوانەیە مەنتک. خوشکەکان پێکەوە لە لای مامە شوانەوە سلاو لە مەنتکان مێدەوە. بژی بژی دەمت خۆش سڵاو لە هەڵمەت مەنتک بەیانی ئامانج یاخی هونەرمەندی شاری هەولێر سڵاوی لێبێ. چێ لەسەر ڕێگا مەوەستا دەزانم چیت مەبەستە دەزانی پیاڵەی مەریوان فەقەت بۆ دووریت خەستە. هەی دەزانی مەریوان بە جوانی ئەتۆ مەستە بە جوانی ئەتۆ مەستە یاڕەبی ئا ئەو دەستە موحتاج دەبێ بەو دەستە. ورێ یاڕەبی ئا ئەو دەستە موحتاج دەبێ بەو دەستە ئەو کاتەی گەر هەبوونی هەر هەموو دنیا دۆستە. ئای ئەو کاتەی گەر هەبوونی هەر هەموو دنیا دۆستە بەڵام ئەگەر نەبووبی هەموو دنیات لێ پۆستە. ئای بەڵام ئەگەر نەبوونبی هەموو دنیات لێ پەستە هەموو دنیات لێ پەستە لێ پەستە لێ پەستە لێ پەستە لێ پەستە هۆ هۆی کاچی دوژمن هۆ هۆی کاچی دوژمن دنیا نابتە دەربەستە برادەری وام هەیە سەربەستی منی مەبەستە لە ڕێگای من دایدەنێ ڕعو دڵ هەتا دەستە. ئای هۆهۆی دوژمنی زاڵم وەرە سەر ڕێم ڕاوەستە گۆڕت بۆ لێ دەدەم لە ناو شعر و هەڵبەستە. ئەی کەعدەی ڕزگار سایلۆیە لای مەریوان خۆشەویستە دەڵێ ناوی بهێنە دەڵێ ناوی بهێنە کاک مەریوان لەو بەستە یادی ئاماج یاخی دەخوێنم لەو هەڵبەستە لەناو هەموو بەندبێژان من پێی دەڵێم مامۆستا لەناو هەموو بەندبێژان بەس پێی دەڵێم مامۆستا. یاڵا. هەی ئێوە خیانەت بکەن بەس ئێمە نەوەی شێرین بە خیانەتان نەزانین لاتان وا نەبێ هێڕینە. ئەی ئێوە خیانەت بکەن بەس ئێمە نەوەی شێرین بە خیانەتان نەزانین لاتان وا نەبێ هێڕینە. برا بەس تەیارەی خۆشمانۆ دەیان بەین دەیان جێڕێ. کورە خیانەت بەمەش دەکرێ بەس ئێمە پیاو و نێرین نازانی دۆستەکانمان بۆ ئەوها سپڵە و خوێڕین. ئای خیانەت بەمەش دەکرێ بەس ئێمە پیاو و نێرین نازانی دۆستەکانمان بۆ ئەوها سپڵە و خوێڕین. ئای لەگەڵ ڕێبین و ڕزگار لەمەو دوا یەک پێڕین لەگەڵ ڕزگار و ڕێبین لەمەو دوا یەک پێڕین بێگانە فشە فشکە ئەو عەردەی پێ دەچێڵین. ئەی لەلای کاک مەریوانم مەیدانی جێ ناهێڵین لەلای کاک مەریوانم مەیدانی جێ نایەڵین لەلای مامە ڕێبینین مەیدانی جێ نایەڵێ. ئافەرین بژی. وری ئەو عالەمە لۆ مەمکە دۆستی بەدڵم بانەیە یار دانیشتوی سەقزە ئێستا وا لە بانەیە حەزی لە چاڤیلان و سوار بوونی جۆلانەیە حەزی لە چاڤیلان و سوار بوونی جۆلانەیە وتم ماچێکم دەیە حەزم لەو ماچانەیە هەفتێک دەبێ نامدوێنێ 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 ڕقی لەو بەزمانەیە هەفتێک دەبێ نامدوێنێ ڕقی لەو بەزمانەیە داوای گوارێ زێڕ دەکا و ملوانکەی زەنجانە. ئەی چ بکەم یاری بێوەفا منی لا بێگانەیە ئاخر یاری بێوەفا منی لا بێگانەیە ڕێبینی گردە زۆری پیاوی ئەو دەورانەیە. ئای لەناو شاری هەولێرێ شێری ئەو زەمانەیە. کاک کاردۆ بۆم دەڵێ کوڕی ئەو دەورانەیە لە دوای ئاماجاغی لە هەولێر ئەو دوانەیە لە دوای ئاماجاغی لە دوای لە دوای کاک ئاماجاغی لە هەولێر ئەو دوانەیە نازانم مەقسەدی چێیە و باس دەکا بێگانەیە نازانم باسی چێ دەکا و لە چ بێگانەیە ئاخر چێ بێگانەیە؟ یاڵا. های من کاردۆ کۆیمە بە پاچی هونەر دەکەم تاکەم ئاسڵ کۆییە دەستەکانی ماچەکەم های بەس بابی من گەردیە سڵاو لە گەردیان دەکەم هونەرمەندێکی. پاکم بە مەردی هونەر دەکەم. هەر چێژ ڕقەی لە من دەبێ دیارە ڕەقەمی دەرکەم. کوڕی بابی خۆم نیمە ئەگەر کەفاوی نەکەم. های کوڕی بابی خۆم نیمە ئەگەر کەفاوی نەکەم. سڵاو لە مامە ڕزگار چاوەکانی ماچەکەم. بەندی خاڵە هەنگاوە ئەو سڵاوەی لێ دەکەم. سڵاو بێ لەو هەلاقە دێم سەری لاچا دەکەم. ئەی بەندی کاک سیامەندە ئەو سڵاوەی لێ دەکەم. سەد سڵاو لە سیاکۆی چاوەکانی ماچەکەم. برا لە لای کاک مەریوانم چاوەکانی ماچەکەم. ئای مام مەریوان گوێ بدێ با بە باشیت حاڵی کەمێ. ئای لە منالیەوە گوێ گرتم حیسابت لە بۆ دەکەم. برای ئەگەر لێمی قەبوڵ کەی با برات حیساب دەکەم. ئەگەر لێمی قەبوڵ کەی با برات حیساب دەکەم. بە قورعان وە خاڵمی چاوەکانت ماچ دەکەم. لێرە نەشتە بن گوێم دەی هەر تەمەشاشت ناکەم. برای گەورەی ئەوە گەورەی خۆتە. ئەی ئەو شەو خەونێکم بینی 100 خۆزگەم بەو خەوا، چاوڕەش ببوو بەیارم هەر دەتگوت خاسەکەوە. ئەی شەو خەونێکم بینی 1000 خۆزگەم بەو خەوا، چاوڕەش ببوو بەیارم هەر دەتگوت خاسەکەوە. بۆیە ئەو کچەم خۆش دەوێ دوورە لە پۆز و هەوا، بۆیە ئەو کچەم خۆش دەوێ، خۆش دەوێ، خۆش دەوێ، دوورە لە پۆز و هەوا. دوو مەمەی لە سەرسینەی وەک هەویری نانەوە. ئای دوو مەمەی لە سەرسینەی وەک هەویری نانەوە، دەڵێ مەریوان ماباتی نەیکەی کاری ناڕەوا. ئای دەڵێ مەریوان ماباتی نەیکەی کاری ناڕەوا، شەربێ دەستیان لێ دەدەم بڵێن مەریوان فولجەوە. جێ با لەسەر تۆ بمکوژن بڵێن لە دڵم دەرکەوە، با لەسەر تۆ بمکوژن بڵێن لە دڵم دەرکەوە. گەرمەی دەکەم ڕاکێشم هەتا دەشتی نەینەوە. هەر گەیمەی دەکەم ڕاکێشن هەتا دەشتی نەینەوە. شەرتە دەستیان لێ دەدەم دەرمانی دەردم ئەوە. شەبێ دەستیان لێ دەدەم دەرمانی دەردم ئەوە. ڕێبینی گردە سۆری برا گەورەم هەر ئەوە. بۆ ڕزگار سایلۆیە برا گەرم هەر ئەوە. کاکاردۆ بۆم دەڵێ بۆی دەڵێم بە فەخرەوە. نازانم باسی شێ دەکا بەڵام ئەو شەو فولجەوە. لە بەند و لە گۆرانی بەندبێژێکی پێشڕەوە. کورە لە ڕۆژی بەند و کەلیمەش دەبڕۆ بە تاقیکەوە، لە ڕۆژی بەندی کۆمیدی دەبڕۆ بە تاقیکەوە. سڵاو بۆ هەڵمەت مەنتک یەکەمی بێ ڕکابەر، بێ ڕکابەرە هەڵمەت مەنتک لە هەر چوار پارچەی کوردستان بێ ڕکابەرە. مامۆستایە، مامۆستایە، مامۆستایە.